بابونەی جەژنی کرێکاران ئەمڕۆ دووشەممە ڕێکخراوی کۆمەڵی ئافرەتانی کوردستان لخی گەرمیان خەڵاتیان بەسەر کۆمەڵێک ئافرەتی ئیشکردا دابەشکرد و پیرۆزبایی جەژنی کرێکارانیان لێکردن. پیرۆزە یەکی ئایار جەژنی جیهانی کرێکاران ئێمە وەکو کۆمەڵی ئافرەتانی کوردستان لخی گەرمیان ئەمڕۆ هەستاوین بە چالاکیەک لە گەرمیانە، ئەویش بەسەرکردنەوەی چەند ئافرەتێک بووکە نانەکەن لە پێناو بژێوی ژیانیان. ئێمەش خۆشببختانە و ئافرەتانەمان بەسەر کردەوە و چەند خەڵاتێکمان بەسەردا دابش کردن. ئەگەرچی ئەمڕۆ جەژنی کرێکاران بوو، بەڵام بۆ دابینکردنی بژێوی ژیانیان زۆرێک لە کرێکاران لە ڕۆژی جەژنی خۆیاندا بەردەوام بوون لە کارکردن. هەرچەندە ئمڕۆ پشوو جەژنی دەوامنەوە، هێمە بۆنجی بژێوی ژیانمانەوە هاتینەتە سەر کاری خۆمان و لە هەرچەندەمان و ویلاگەوین بەس ئیشەکەی خۆمانمان زۆر خۆشگەرەکە، زۆر باشە وەلامانە، بۆ خۆمان باشە و بۆ ماڵیش هەم باشە. دەستخۆشی لە کۆمەڵی ئافرەتانی کوردستانەکەم. ئێمەش احتیاج و محتیاجی تێن بۆ خۆمانانی لێ ئەەکەین. نەمە ئاشمان لای حکومەت و نەمە ئاشمان هەیە و کرێکارەکەش نایە بۆ مناڵمان دیت. هاینە ئیجارە لەسەر ئاستی هەرێمی کوردستانیش لەگەڵ دروستبوون و درێژە کێشانی قەیرانی دارایی و ئابووری لێکەوتەکانی ئەو قەیرانە بە پلەی یەکەم ڕوبەڕووی کرێکاران و توێژە پەراوێزخراوەکانی کۆمەڵگا دەبێتەوە. ئامارەکان لە بەرزبوونەوەی ڕێژەی بێکاری وەژاری نەمانی چینی ناوڕاست لە کۆمەڵگادا ئاماژەی ترسناک پیشان دەدەن. دڵشاد سەید عەلی، کەناڵی ڕێگا، گەرمیان.